خۆ وا ئەوڕۆ ئیسراحەت دەکەم. وا حەموودی هاتەوە دەیباتە کرە خۆی ئەوجە بە خۆی بەخێوی دەکا. ئەوجە ئەمن نییە تەواو. خۆ فەوتام، خۆ مردم، خۆ مردم لە دەست ئەو بابەت. ئەوڕۆکە بە جارەکی ئیسراحەت دەکەم. ئەوەنەی باوکم لە بینە قاقاو گرێ باشە باوکم کردیتی بە پیاو. بابت ئەمنی کردتە پیاو؟ باشە بە چ ئەمنی کردتە پیاو ها؟ معەدەلی قەردار و فەردارم بە بەغایەکی کڕیبوو فێری کردبوو بەس جونی بە من دەدا بە چ پیاوم ها؟ ئەوەی ئیهانە بوو لەو ماڵێ پێ دەکرام بە چ بوویمە پیاو ها؟ بڕۆ دەی چی پێوتی بڕۆ شتانە بۆ بکڕە حەموودی گیان یەتەوە. حەموودی دێتەوە بڕۆ شتی لۆ بکڕە پاڵدە بوومە عارەبانە عارەبانەمە پاڵدە بڕۆ. بڕۆ. ئەرێ شەوکە ڕۆڵە بۆ ئەم ماڵەو کردوە بە گازینۆ چواریە و چوارە ڕوا جرت فرت دە وازم لێ بێنە با ئیسراحەت کەم. مامە چاوەکەم برادەری چ گازینۆی چ ئەوە کورتە حەمودی هاتتەوە. حەمودی کێیە؟ های پاپی. پاپی چی؟ ئەمە پیاوی مۆلیدەکەیە؟ مۆدە کێیە؟ نازانی مۆلدە چیە؟ مۆلیدە ئەوەی ئەو مللەتە نیە مللەتی کورد سی ساڵە مێشکی پێوە چوە ئەوە مۆلدەیە. ئێ باشە یا پاراسیتۆل بخوا یا بچە شکات لە مۆلدە بکە با پۆلیس مۆلدەکە سجن کا. ئەمە کێیە؟ سوانم کێیە؟ ساحێبی ئەو ساڵۆنەیە هاتیە لە بۆ مریەمی بڕازێنتەوە مریەم ئەوە کێیە؟ حەمودی گیان بەڕازەوە کێیە؟ بابە ئەمە من هاوسەر ژیان لەخۆت هەیە ئەوە پێڵێن this is my wife ناوی جولیایە بەس من پێڵێم ژوژو. ها؟ ژلە. یەع. یەع چییە؟ یەع بەس لەکنەمەیە تەرجومەی نییە. Oh my God کارلۆس. No problem my love ماڵتان بە قوڕ نەگیرێسەوە موشکیلە بۆ منتان نایەوە ئەو ئەگەرە سێرجەکە بۆ کەلیمەی یاع نییە کە نییە سەری گێژە خوا سوڕەخوات و ئەگورێتەوە. ئێ کورە کاکە خۆ ئەمەش ئەو کەلیمەیەمان لە کن نییە بەس لەکنەوەی هەیە ئەمە ئەو کەلیمانە نارێن سی ساڵە من لەناو ئەو عەزابەیمە سی ساڵ ئەدی لۆ ئێستە وەچێ تۆ هاتیەوە من ئەوەندە کەیف خۆش بووم ئێستە جێژنەمە تۆ هاتیەوە. ئەرێ ڕۆڵە شەوکەت بیرم هاتەوە ئەمە کێیە؟ ئەوە چیە پاپی من توشی فقدان زاکیرە بووە لە خۆت واللە من چ کاتێکا لە ئومەمی موتەحیدە لە یو ئێس ئەی ئەرم باپیرم من ناناسێتەوە. ئەتوو لە سەحاری خۆت هێشتا شکایەت لە من دەکەی ها سی سالە لە ئەوروپای پارت دایتەوە ئەمن ئەو بابەت بەخێو دەکەم تازە بە تازە هات شکایەتم لێ دەکەی بەلاش نەیان گۆتیە فۆکە حەگە دگە. وەڵاهی من شکاتێکی تریش هەیە لە خۆت ئەیکا لە ئومەمی موتەحیدە ئەها پاپی زۆر زۆر سپی بووە تۆش نازانم بۆ ڕەش داگەراوی. پاپی سپی بوویتەوە لە خەمی توو ئەمنیش ئەو هەناوەم ڕەش بووە لۆیە وا ڕەش هەڵگەڕاوم.